بینەرانی خۆشەویستی تلڤیزیۆنی تیش سڵاوتان لەبێت لە ناوەندی دەنگ و باسەوە لەگەڵتانین بۆ پێشکەشکردنی نوێترین هەواڵەکان. هەیئەتێکی پەیوەندیەکانی حیزبی دموکراتی کوردستانی ئێران لە شاری هەولێر سەردانی لقی دووی پارتی دموکراتی کوردستانی کرد. بە پێی هەواڵی ناوەندی خەبەری حیزبی دموکراتی کوردستانی ئێران، کاتژمێر دەی بەیانی ڕۆژی پێنجشەمە ڕێکەوتی 26 دەی 1387 هەتاوی، هەیئەتێکی پەیوەندیەکانی حیزب لە هەولێر پێکهاتوو لە تاهیر مەحموودی ئەندامی کۆمیتەی ناوەندی و بەرپرسی پەیوەندیەکان ڕەزاق مراد ئازەر، سابیر بەرزنجی و ڕەسوڵ محەممەدزادە کادری پەیوەندیەکان سەردانی لقی دووی پارتی دموکراتی کوردستانیان کردو لەلایەن هەیئەتێک بە سەرپەرشتی پشتیوان سادق بەرپرسی لقی دوو پێشوازیان لێکرا. لە دانیشتنێکی دۆستانەدا ئاڵوگۆڕی بیرورا لەسەر مەسەلە سیاسیە گرنگەکانی ڕۆژ و بارودۆخی ئێستای کوردکرا. مەبەست لە سەردانەکە پتەوکردنی دۆستایەتی زیاتر بوو کە لەلایەن هەردوو لاوە پێی لە سەرداگیرایەوە. یەکێتی خوێندکارانی دموکراتی کوردستانی ئێران لە ڕاگەیاندراوێکدا داوای ڕوونکردنەوە و ئاواڵاکردنی پەروەندەی خوێندکاری کورد ئیبراهیم لوتفەڵاهی و ناساندنی بکوژانی بە بیرووڕای گشتی دەکا. سرنجتان بۆ دەقی ئەم ڕاگەیاندراوە ڕادەکێشین. ڕێکخراوەکانی داکۆکی کرد لە مافی مرۆڤ، ئازادی خوازان مرۆڤ دۆستان. یەک ساڵ لەوە پێش ڕێکەوتی 26 بەفرانباری 1386 هەتاوی، ئیبراهیم لوتفەڵاهی خوێندکاری کارناسی ماف لە زانکۆی پەیامنووری سنا بە تۆمەتی ئازادی خوازی و مافخوازی بە پیلانی ئینسانکوژانی سیستمی سەرەڕۆی کۆماری ئیسلامی لە سلولی تاکەکەسی ئیدارەی ئیتلاعاتی سنا لە ژێر ئەشکەنجەی ڕۆحی و جەستەیی گیانی لێسندرا. دڵنیاین ئەم جۆرە کار و هەڵسوکەوتە درندانەیە خەباتی بزوتنەوەی خوێندکاری کورد لە پێناو ئازادی، دموکراسی و مافی مرۆڤ ڕاناگرێ و تا سەرکەوتن درێژەی هەیە. بە کرێگیراوانی ئیدارەی ئیتلاعاتی سنا ئیجازیان بە بنەماڵە و هاوڕێیانی لوتفەڵاهی نەدا بۆ دوایین جار ماڵاوایی لە جەستەی زامداری بکەن، چونکە تاریکپەرستان هەر شەو جەستەی بێگیانی ئیبراهیم لوتفەڵاهیان لە ژێر دەیان تۆن بە تۆن شاردەوە. لە یەکەم ساڵوەگەڕی شەهیدکرانی خوێندکاری ماف کاتی ئەوە هاتووە کە ڕێکخراوەکانی داکۆکی کرد لە مافی مرۆڤ لە پێناو داکۆکی لە مافی بێگوناهی ناوبراو بۆ پێکهاتنی دادگایەکی ئادڵانە کە لەودا بەرپرسانی ئیدارەی ئیتلاعاتی سنە و بەڕێوەبەران و ئینسانکوژەکانی کۆماری ئیسلامی محاکەمە بکرێن. یەکێتی خوێندکارانی دموکراتی کوردستانی ئێران بە لەبەرچاوگرتنی متۆدی خەباتی ڕەوا و سەرنجدان بە بزوتنەوەی خوێندکارانی کورد بە دژی پێشێلکردنی مافی مرۆڤ و مافی نەتەوەکانی ئێران لەلایەن ڕژیمی کۆماری ئیسلامیەوە لە هەموو کۆڕ و کۆمەڵ و ڕێکخراوەکانی داکۆکی کرد لە مافی مرۆڤ و بزوتنەوەی خوێندکاری نەتەوەکانی دیکەی ئێران داوا دەکا بۆ گەیشتن بە ناساندنی بکوژانی خوێندکاری ماف ئیبراهیم لوتفەڵاهی بە کردەوە هەنگاو هەڵبێننەوە. یەکێتی خوێندکاران لەو بوارەدا بۆ ڕوونکردنەوە و ئاواڵەکردنی پەروەندەی خوێندکاری کورد و ناساندنی بکوژان بە بیرووڕای گشتی چاوەڕوانی هاوکاری و هاودەنگی پێویست دەکات. یەکێتی خوێندکارانی دموکراتی کوردستانی ئێران 25 بەفرانباری 1387 هەتاوی. جەژنی دووی ڕێبەندان لە ڕۆژهەڵاتی کانەدا بە شکۆیەکی مەزنەوە بەڕێوەچوو. دەفتەری نوێنەرایەتی حیزبی دموکراتی کوردستان لە دەرەوەی وڵات لە هەواڵێکدا ئاشکرای کرد ڕۆژی شەمە دەی ژانویی 2009 کۆمیتەی حیزبی دموکراتی کوردستانی ئێران لە ڕۆژهەڵاتی کانەدا بە هاوکاری یەکێتی لاوانی دموکراتی کوردستانی ئێران بە بۆنەی دووی ڕێبەندان ساڵ ڕۆژی دامەزراندنی کۆماری کوردستان بەرنامەیەکی بەشکۆیان لە شاری تۆرۆنتۆ پێکهێناوە. پاش بەخێرهاتن کردنی ئامادەبوانی ڕێوڕەسمەکە لەلایەن بەڕێوەبەرانی بەرنامەکەوە، ئەوجار سروودی نەتەوایەتی ئەیڕەقی بوو خولەکێک ڕاوەستان بۆ ڕێزگرتن لە گیانی پاچی شەهیدانی ڕێگای ڕزگاری و ئازادی کوردستان، و بەدوای ئەوانەدا سروودی لە ڕێبازی دموکرات دەسەڵناگرم لەلایەن کۆڕی لاوانی کرماشانەوە پێشکەشکرا. بەدوای پێشکەشکردنی پەیامی کۆمیتەی حیزبی دموکراتی کوردستانی ئێران لە ڕۆژهەڵاتی کانەدا، ئەو حیزب و لایەنانە پەیامیان پێشکەش کرد: کۆمەڵا ڕێکخراوی کوردستانی حیزبی کۆمونیستی ئێران، کۆمەڵای شۆڕشگەری زەحمەتکێشانی کوردستانی ئێران، پارتی دموکراتی کوردستان، یەکێتی نیشتمانی کوردستان، ماڵی کورد لە تۆرۆنتۆ، ماڵی کورد لە لەندەن، جبهەی دموکراتیکی گەلی عەرەبی ئەحواز، جبهەی ئازادی بەخشی گەلی عەرەب، حیزبی خەڵکی بلوچستان، حیزبی خەڵکی تورکمەنستان، بزوتنەوەی میلی تورکمەنستان،
بدوای اوانه ده لنیو گووند و شایو رشپاله چی بشدارنده ریو رسمکه تاکو درنگانی شو جهجه چشه. کنفرانسی سالانه کمیته یکیتی جنانی دموکراتی کردستان ایران لشاری وستروس لولاتی سوئد برایوچو. دفتری نوین رایتی حزبی دموکراتی کردستان لدروی ولات لحوالک دا اشکرای کرد ریکوتی یازده جانبی امسال کمیته یکیتی جنانی دموکراتی کردستان ایران لشاری وستروس لولاتی سوئد سه همین کنفرانسی سالانه خوی برایو برد. کنفرانسەکە کە کاتژمێر یەکی دووانی وەڕۆ پاش ڕاگرتنی یەک خولەک بێدەنگی بۆ ڕێزگرتن لە گیانی پاکی شەهیدانی کورد و کوردستان دەستی پێکرد. پاش وەرگیرانی دەنگی مەشروع بۆ کۆنفرانس، ئەوجار کۆنفرانس لەلایەن یەکێک لە ئەندامانی ژنانەوە بەفەرمی کرایەوە و کارەکانی خۆی دەست پێکرد. بەدوای ئەوەدا پەیامی کۆمیتەی حزبی دموکراتی کوردستانی ئێران یەکێتی ژنانی دموکراتی کوردستانی ئێران لە وڵاتی سوێد و یەکێتیەکانی کوردان و لاوانی دموکرات لە ویستروس پەیامیان پێشکەش کرد. اینجا راپۆرتی کار و چالاکی و ماڵی یەکێتی ژنانی دموکرات لە نێوان دوو کۆنفرانسدا پێشکەش کران. لە بڕگەی کۆتایی کاری کۆنفرانسەکەدا لە ئاکامی هەڵبژارنێکی ئازاد و دموکراتیکدا تیمێکی پێنج کەسی وەکو ئەندامی سەرەکی کۆمیتەی ژنان لەو شارە هەڵبژێردران. اداره اطلاعات داوای هاوکاری لە پێشمەرگە تەسلیمیەکان دەکات. بە پێی هەواڵی ناوەندی خەبەری حزبی دموکراتی کوردستانی ئێران لەم ماوەیەدا ئداره اطلاعاتی شارە کوردیەکان لە ڕێگەی جۆربەجۆرەوە داوا لەو کەسانە دەکات کە پێشتر پێشمەرگە حیزبە کوردستانیەکان بوون و خۆیان تەسلیم کردوەتەوە کە هەرکام بە پێی توانای خۆیان و بە هەر شێوەیەك کە لە دەستیان دێت یارمەتی ئیطلاعات بدەن و کەسانێک کە پەیوەندیان بە حیزبەکانەوە هەیە بە ئیطلاعاتی بناسێنن. لەم پەیوەندیەدا زۆرترین گوشار خراوەتە سەر پێشمەرگە تەسلیمیەکانی حزبی دموکراتی کوردستانی ئێران و بەنیازن بە زەبر و زەنگ هاوکاری ئەوان وەرگرن. ڕۆژی دووشەمە 23 بەفرانباری 87 عمەر تیغەلا لە بۆکان گیراوە و تا ئێستاش هەر لە گرتووخانەی ئیطلاعاتی بۆکان لە ژێر ئەشکەنجەدایە. عمەر تیغەلا لە ساڵی 1363دا پێشمەرگەی حیزب بووە و خۆی تەحویل داوەتەوە و تا ئێستا لە ڕێگەی میوەفرۆشتنەوە بنەماڵەی خۆی بەڕێوە بردووە. خۆی گرتنی ناوبراو تەنیا هاوکاری نەکردنی ئیطلاعات بووە. بە پێی بڕیارێکی تازە لە مەودوە بازرگانانی ئێران بەبێ پاسپۆرت و ویزای سەفەر دەتوانن لە ڕێی دەروازەی سنووری تەمەرچینی سنووری شارۆچکەی پیرانشارەوە سەردانی هەرێمی کوردستان بکەن. جالی جورا بازرگانی یعنی ایران و عراق و هات اشکره کرن کو لگور بریار کی نو جنوها و پیده بازرگان ایران دکارن بی پاسپورت و ویزا سفر بر ریا دری سنور یه تمچین لسنور پیرانشار سردان حریما کردستانی بکن. لگور اکو ده مالپرا حوبش یا جور بازرگانی ایران و عراق ده هاتی وشاندن او بریار پشتی حول کمیسیون حوبش یا بازرگانی و آبوری ایران و حریما کردستانی هاد داین. پیکا بریارهان بازرگان ایرانی ده دما سردان که ده نویسکی فرمی یا وی کمیسیونی بستینن و چاودرین سنور جی نکارن ریگری لوان بکن. بازرگان جی دکارن ده دما گشتا خود سردان هر یک جه پارزگهین هولیر سلیمانی و دهوکی بکن. اداره اطلاعاتی بوکان ما مستانی قطابخانکی او شاری بانک کردو و هرشی لکردون. بە پێی هەواڵی ناوەندی خەبەری حزبی دموکراتی کوردستانی ئێران ئداره ئیطلاعاتی بۆکان بە هاوکاری حراستی ئامۆزش و پەروەرشی ئەو شارە لە ڕۆژانی رابردوودا چەند کەس لە مامۆستایانی قوتابخانەکانی بانگ کردووە و هەڕەشەی لێکردوون کە بە هیچ شێوەیەك نابێت لەگەڵ تەلەڤیزۆن و ڕاگەیەنەرە گشتی کوردیەکاندا وتووێژ بکەن و لێدوان بدەن. هەروەها نابێت هیچ جۆرە چالاکیەکی فەرهەنگی و ئەدەبی بە زمانی کوردی بنوێنن. دەنا هەر کەسێک بەو تۆمەتانەوە بگیردێت بە چارەنووسی مەسعود کوردپور دووچار دەبێت. شیاوی ئاماژەپێدانە هەر لەو پەیوەندیەدا تا ئێستا پێنج کەس لە چالاکانی مەدەنی گوندی سارۆقامیش گیراون و ئێستا لە گرتووخانەی مەهاباددان. سپای شاری نەغەدا بەدوای کەسانێکدا دەگەڕێت کە چەکیان هەیە. بە پێی هەواڵی ناوەندی خەبەری حزبی دموکراتی کوردستانی ئێران سپای پاسدارانی نەغەدا ئاگاداریەکی بڵاوکردوەتەوە و تێیدا داوای لەو هاوڵاتیانە کردووە کە چەک و چۆڵیان هەیە چەکەکانیان بە بنکەکانی سپا بدەنەوە و خەڵات وەرگرن. سپای نەغەدا بەڵێنی داوا هەر کەس چەکی خۆی بە سپا بداتەوە بڕنەوێک لە سپای پاسداران بە خەڵات وەردەگرێت.
پێویست بە ئاماژەیە سێ مانگ بەر لە ئێستا هاوڵاتیەک بە ناوی هێ ئەحمەدی دەمانچەیەکی تەحویلی سپا داوەتەوە و بەڵام نەتەنیا بڕەوی خەڵات نەکراوە، بەڵکو خۆشی هەتا ئێستا بێسەر و شوێنە و بنەماڵەکەشی نازانن چی بەسەر هاتووە. چەکدارانی ئینتزامی لە شاری سەقز چەند ماشێنێکیان گرت. بە پێی هەواڵی ناوەندی خەبەری حزبی دموکراتی کوردستانی ئێران، چەکدارانی ئینتزامی لە مەیدانی مامۆستا هێمنی شاری سەقز ڕۆژی چوارشەمە 25 بەفرانبەر چەند ماشینێکی کاسبکارانی ئەو شارەیان گرت و بۆ گرتنگەکانی خۆیان گواستەوە. ئەمە لە حاڵێکدایە کە لە ماوەی چەند ڕۆژ پێشترەوە ڕێگە سنووریەکان داخراون و کاسبکاران لەم چەند ڕۆژەدا هاتوچۆی سنووریان نەکردووە. پاشنیوەڕۆی دوێنێ چواردەی ژانویە فڕۆکە جەنگیەکانی تورکیا ئاسمانی هەرێمی کوردستانیان بەزاند و چەند گوندێکی سنووریان بردمان کرد. دۆ پشتی نیرو بالافرین شەر ئین ئەرتێشا تورکیە ئاسمانی هەرێمی کوردستانی بەزاندن و هەند گوندین سەر سنوور ئین گرێدایە ناوچەیە ئامێدیە بۆمباران کردن. چاوکانیان هەرێمی کوردستانی راگەهاندن کو دۆ شەو پشتی نیرو هەژمارێکی بالافەرین شەر ئین ئەرتێشا تورکی سنوور بەزاندن و گوندی شکەفتا برینداران ڕەشمە کانیشکە و ماوێ ئین دەڤەرا نێرڤە و ڕێکانی گرێدایە قەزا ئامێدیە بۆمباران کردن. وی چاوکانی وها جی آنی زمان کو بلافران او دورا به گرانی بمباران کرنه او بمباران دمجمیره که دوم کریه. لبردوامی شر نوان اسرائیل و حماس داو هولی مصر بورا گرتنی شر نونری حماس رای گاندوا اوان دجی آگر بسنو هر بها دجی چاودری هزی نو دولتی لدوری فلسطینو دجی پرسی قاچاق کردنی چکن. د دومو شر اسرائیل و حماس ده او حول مصر جبو اگربست ده نوبر او واند نو نری حماس ل دمشق راگهاند کو او دجی اگربستینه او هر وسا حبونه هزن نو دولتی ل دورین فلسطینی او دجبری او پرسا قچاغا چکانه. حماس د دتا زانین کو او هیلن گشتین یم پلان کی اگربست یا بنوبری کرنا مصر بو کرتا غزه رد ناکد ل بلی هج اوی پسند ناکه. اسرائیل د بهجه د با اگربس توی حماس یک جاری او حتا داوی به نکو جدم کی کتره جبو کو حماس ج شر خو بال هاو دبده جهل دن و آژانس نوچگهانی روسیه ریان نوستی د راپور کی ده رژیم تهران توانبار کرکو رونی د رژین سر اگر شر هان او نخواز حماس اگربسته به پجرینه. تیچاری کرن کو ایرو پینشنبی 15 ماه 2009 نابریوان مصر دیتنین حماس بو نونری اسرائیل و گوهزن. لخزه جدر که درمانی فلسطینی و کاربدستن نتوین یگتی دان زانین پتری 1000 کس دناو وان آلوزی 19 روژی ده هاتن کشتن. دناو وی شریده 13 اسرائیلی جی هاتن کشتن. وکه کتی زانین او شر اسرائیل به مرام راستاندن آویتن موشکین حماس بو ناو باشور اسرائیل دست بکر. اسرائیل لسر انترنت کمپینی بایکوت کردنی ولاتی ترکیه للاین توریستی اسرائیلی و بره و دبات. پیکا آگاداریان اسرائیلی ده سر انترنت ده کمپینی بایکوت توریزم ترکیه لداردخن. جه اسرائیل تی خواستن که جبو تعطیل نچن ترکیه. تگوتن صدام وی کاری جی هلویس ترکیه یا دربار شهر اسرائیل و حماسیه و اسرائیلی جوی کاری آجزن. گروپ جدا ده سر انترنت ده کمپینی بایکوت توریزم ترکیه لداردخن. لگور چاوکانی ده چرچوه کمپانی ده جه اسرائیلی انتی خواستن که جبو تعطیل نچن ترکیه. حوجه گوتنی که پرانی ترکان و حکومت ترکیه ده وی شهر داویه ده رخنه تندر اسرائیل ده گرن و دجونا ددن اسرائیلی. هزکانی امنیتی پارزگای دیالا سرکرده یکی گوره القاعدان لباکوری شاری باقوبدا دست بسر کرد. فرماندار هزین پولیس پارزگاه دیالای عبدالله حسین شمری را گهاند که هزین وان ده پیواجوه که لگرین و پشکنین انده لدورا الوندیه یا سر به نوچه یا خالص به امیر رخصنا تروریستی قاعده یه اوی دوره خمی صحبیر مالح گرتن.
جهل ادن و لگور همان چاوکانی رویبر پولیس ناوچی و دورین پارزگه کرکو که سر حد قادر را گهند که هزیوان اپراسیونی که برفره انجام دان و 11 کسی گمان بار و دخواستگری گرتن. نابری دا خویا کرن که او اپراسیون هان لگنده الخباس الکبیره و الخباس الصغیره و صالحیه چی بیا و او گند گریدای ناوچی حویجنه و لباشور روژاوا کرکو کنه. رویبر پولیس ناوچه و دورن پارزگه کرکوکی وحاجی دازالین که دما وان او اپراسیون هان انجام دان و او کسانا گرتن یک جوان کسا کنجن جنان لخک کره بو. دا که به وی آوائی خواه جنوا دستن هزن وان رزگار بکه بلی پلان وی بسر نکت. بینران عزیز بم شوایا حتی نکوتایی حوالکانی امرومن که تو ساته کی خوش بو ایوی عزیز با اواد دخوازیم.